یا ایها الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء بەو شێوەیە دەست پێکا تلقون الیهم بالمودە. جا ئوسلوبی قورئان زۆر ئوسلوبێکی جوانە، ئوسلوبێکە چۆن لە سەرەتاوە باسی ئەوە ئەکا سڕهەڵماڵینێک، دۆستایەتی گرتنێک، هاتوچۆ کردنێک، نەمانی حاجزی نەفسی لە بەینی من و کافرێکە، من و دوژمنێکی خوایە، وردە وردە وای لێ دێ مەوەدە دروست دەبێ، تلقون الیهم بالمودە، دوایی خۆشەویستیەکیش لە نێوانمانا دروست دەبێ، ئەوەندە هاتوچۆی یەکترەکەین، ژیانمان هەموو شتێکمان پێکەوە تەبیعیە بێ ئەو کات. وقد کفروا بما جاءکم من الحق، وقد وتمان حەرفی تەحقیقە ئەگەر فعلی ماضی بەدوایە هات، فعلی ڕابردوو، وقد کفروا. بما جاءکم من الحق، ئەو حەقەی بۆ ئێوە هاتووە، ئەم کافرانە ئامادە نین وەری بگرن، دوژمنایەتی ئێوەشیان کردووە، دوژمنایەتی خوای پەروەردگاریشیان کردووە لەسەری، ئیتر ئێوە چۆن ئەکەونە دۆستایەتی ئەوانەوە، چۆن ئەکەونە ئەوەی کە ڕێز و حورمەت و خۆشەویستیەکیان سۆزێکیان بۆ دەرببڕن، تلقون الیهم بالمودە وقد کفروا بما جاءکم من الحق. ئەمە یەک. کە مادام ئەوان ئەو حەقەی بۆ ئەم ئیسلامە هاتووە، بۆ ئەهلی ئیسلام هاتووە، ئەوان وەری ناگرن و دژی ئەوەستنەوە، ئیتر شایەنی ئەوە نین تۆ بیانکەی بە دۆست و لایەنگری خۆت. یخرجون الرسول، پێغەمبەر علیە الصلوة والسلام، ئەو پێغەمبەرە عەزیزەی کە گوناهێکی نەکردووە، هەڵەیەکی نەکردووە، ئەو پێغەمبەرەی لە زەمانی پێش پێغەمبەرێتیا ناویان نابوو صادق الامین، ئەم پێغەمبەرەی عەلامەتی جوانی ئەو کۆمەڵگەیەیە، بەڵام ئەوان دەریان کردووە لێ، چ جورمێکی گەورەیان کردووە، چونکە ئینسان یەکێکی ناپاک و خراپ دوورەخاتەوە لە کۆمەڵگەکەی خۆی، ئەمان پێغەمبەریان دوور خستۆتەوە، یخرجون الرسول وایاکم، ئێوەشیان کردۆتە دەرەوە، ئێوە بە چ حاڵێک کراونەتە دەرەوە لە مەککە؟ صوهەیبی ڕۆمی وەختێ کە هیجرەتی کرد بۆ لای پێغەمبەر علیە الصلوة والسلام، قوڕەیش هاتن و دەورەیان گرت، پێیان ودوتیان تۆ جئتنا صعلوکا، یەعنی سواڵکەرێک بووی تۆ هاتی، کابرایەکی بێ پەتی و هیچ نەبوو، نەدار، هاتیتە کۆمەڵگەکەمانەوە، ڕێگا بدەین ئێستا ئەو سەروەت و سامانەی لە ئێمەت کۆ کردۆتەوە بیبەی بۆ محمد، کە زانی کێشەکە کێشەی پارەیە و دونیایە. وتی، خەڵکینە، ئەوانیش چواردەوریان لێ گرتووە، ئەویش بە تەنیایە، وتی، خەڵکینە ئێوە من ئەناسن کە نیشانچیم، لە جوعبەکەشما، لە ئاقیبەکەی پشتیشما تیرێکی زۆرم پێیە و ئەشتوانم مقاوەمەتان ئەکەم، بەڵام ئەگەر مەسەلەکە پارە بێ، ئەگەر پێتان بڵێم ئەو پارەیەم لە کوێ داناوە، ڕێگام چۆڵەکەن بڕۆم، ڕێ مەدەن؟ وتیان، بەڵێ. جا سەیری ئەو سیفەتە ئیسلامیە بەرزەش لەم پیاوەیا هەیە لە سوهەیبی ڕۆمی. ئەو کافرانەش کە دوژمنی ئەویشن ئەوەندەیان سیقە لەسەر قسەکەی بووە یەعنی مەبەستی ئەوە نیە خۆی بپەڕێنێتەوە و خۆی دەرکا. وتیەتی دە ئەوە پارەکەم لە لای فڵان کەس داناوە لە مەککە بڕۆن بۆ خۆتان. ئەوانیش یەکسەر بەجێی دێڵن و ئەڕۆن و پارەکە لەوێ فعلەن وەرەگرن. ئەوە مەعنای وایە کافر ئەبێ ئەوەندە باوەڕی بە ئەخلاقیاتی ئینسانی موسڵمان ببێ، موسڵمان ئەبێ ئەوەندە ئەخلاقەکانی وەکو قورئان عەکس کاتەوە بۆوەی خەڵک لێی موتمەئین بێ کە درۆ ناکا، کە وتی فڵان شت بڵێ ڕاست دەکا، بەخوا پێشتر درۆمان لێ نەدیوە. ماڵەکەی بەجێ هێشت و قوڕەیشیش ئەڕۆن وەریەگرن و هات بۆ لای پێغەمبەر عەلەیهی سڵات وسلام. ومن الناس من یشری نفسه ابتغاء مرضات اللە، ئەو ئایەتەی لەسەر هاتبووە خوارەوە، پێغەمبەر علیە الصلوە والسلام فەرمووی، ربح البیع یا ابا یحیی، تیجارەتەکەت، کڕین و فرۆشتنەکەت قازانجی کردووە کە ماڵەکەت بۆ بەجێ هێشتووە. کەوابوو، یا ایها الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء. تلقون الیهم بالمودە وقد کفروا بما جاءکم من الحق یخرجون الرسول وایاکم ان تؤمنوا باللە ربکم بەس لەبەرئەوەندەی باوەڕتان بە خوای پەروەردگار هێناوە ئەوان ئەیانەوێت دەرتان بکەن ئەمەش سوننەتێکی ژیانە ئینسانی موسوڵمان وەختێک کە لە کۆمەڵگەیەکایە کۆمەڵگەکە جاهیلیە کۆمەڵگەیەکە لەسەر سیمایەک، لەسەر جەوهەرێک، لەسەر مەزهەرێکی جاهیلی پەروەردە بووە و گەشەی کردووە، ئەم موسوڵمانە دێ یەک یەک ئەم خەڵکە ئەگۆڕێ. ئەگەر کۆمەڵگەکە دە کەس بن، جاهیلیەت تینی بۆ نایە کە تۆ تەنها یەک کەسی. کە بوون بە دوو، بوو بە سێ، ئەو تینی بۆ دێ. ببی بە چوار محارەبەت دەکا. کە بووی بە پێنج ئەوە زانەی تر وردە وردە ئەو عەدی تەنازولیە. ئەمجارە یەک عەدەد لەوەوە نەقڵ ببێت تۆ ئەبی بە شەش ئەو ئەبێ بە چوار. بەرەو بە هەموو شێوەیەک محاولەی ئەوە ئەکا کە دەرت پەڕێنێ و دەرت کا و هەروەکو چۆن لە قیسەی سەیدنا لوطا ئەفەرمێ قەومەکەی وتیان، اخرجوا آل لوط لوط انهم اناس یتطهرون، ئەوانە کۆمەڵە خەڵکێکی پاک داوێنن، دەم پاک و دەست پاک و داوێن پاکن، دەریان کەنە دەرەوە. هەروەها لەسەر هەموو کۆمەڵگەیەکی تری پێغەمبەران بەو شێوەیە. خۆی ئەمە سوننەتێکی ژیانە، یانی ئینسان ئەبێ هەست پێ بکا. جاری وا هەیە تۆ سراعێکی گەورە و ململانێیەکی گەورەت لەسەرە، زەختێکی جاهیلی زۆرت لەسەرە، خۆی لەبەرئەوە نیە تۆ غەڵەتت کردووە، لەبەرئەوەی تۆ موستەقیم، موستەقیمێکی لەناو کۆمەڵێکی تری خوار و خێچە، تۆ ئینسانێکی ڕاستگۆی لەناو کۆمەڵێ ئینسانی درۆزنە، تۆ ئینسانێکی پاکی لەناو کۆمەڵێ دزە. تەبعەن ئەو هەموو دزەش ئەوان پێ خۆش نیە یانی خەڵکێک هەندێک کەس هەیە بۆ حەز ناکا ئیسلام بچێتە پێش لەبەرئەوەی ئەڵێ ئەم ئیسلامیانە سبەینێ ئارەق مەنع ئەکەن من ئەیخۆمەوە دزی مەنع ئەکەن من ئەدزم بەرتیل و ڕەشوە نامێنێ فڵان شت نامێنێ وردە وردە شت تەبعەن لە نفوزی خۆی ئەترسێ. ان تؤمنوا باللە ربکم پاشان ان کنتم خرجتم جهادا فی سبیلی وابتغاء مرضاتی ئەگەر ڕاست دەکەن و فعلەن ئێوە لەبەر خاتری جیهاد کردن لە پێناوی منا چوونەتە دەرەوە و لە پێناوی بەدەست هێنانی ڕەزامەندی منا چوونەتە دەرەوە ئەو وەلائەیان لەگەڵا دروست مەکەن. تلقون الیهم بالمودە هەست و سۆزێکیان بۆ دەربڕن، ئەمجارە ئەفەرمێ تسرون الیهم بالمودە. لە ناخیشتانا سۆز و خۆشەویستیان بۆ دەرنەبڕن، وا بزانن کە ئەوانە شتێکی ترن غەیری ئێوە، کۆمەڵگەیەکن غەیری کۆمەڵگەکەی ئێوە، وانا اعلم بما اخفیتم وما اعلنتم، خوای پەروەردگاریش دەفەرموێ وە منیش ئاگادارم بەوەی کە شاردووتانەتەوە و یان ئەوەی ئاشکرایەکەن، ومن یفعله منکم فقد ضل سواء السبیل، هەر یەکێک لە ئێوە ئەم لایەنگری و دۆستایەتی و. پەیوەستی بە قوت کردنە لەگەڵیانا بکا چ سەرزارەکی چ لە ناخیشیا هەبێ فقد ضل سواء السبیل بە تەئکید ڕێبازی ڕاستەقینەی ون کردووە ڕێی لێ بزر بووە ئەم ڕێگای گوم کردووە مەفروزە بگەڕێتەوە سەری یا ایها الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق یخرجون الرسول وإیاکم ان تؤمنوا باللە ربکم ان کنتم خرجتم جهادا فی سبیلی وابتغاء مرضاتی تسرون الیهم بالمودة وانا اعلم بما اخفیتم وما اعلنتم ومن یفعله منکم فقد ضل سواء السبیل. ئەوە ئایەتی یەکەم.